ئاگەر لە دوکانێکی چاکردنەوەی ماتۆر و مۆلیدەی کارەبایی لە گەڕەکی نیشتیمانی شاری هەولێر کەوتەوە. بەهۆیەوە زیانی مادی زۆری دەکەوتە و هیچ زیانێکی جیانشی نەبوو. ئەم لێرە دایرم لێرخواانێ دیتمان دووکەرەی ڕەش برن و نازانین سەبەبی سووتانەکەی چ بوو؟ شۆرتی کارەبای بوو، شۆرتیت کە بوو نازانین بەس ئەمن دایرم لێرخواانێ دەزانم دووکەرەی ڕەش برن بوو ئاگر هەستاو. کاسبکاران و دانیشتوانی ئەو گەڕەکەش هۆکارەکەی بۆ کەم تەرخەمی بە ڕێبەرایەتی شارەوانی هەولێر دەگەڕێنەوە کە وەکو پێویستنەی توانیوە شارڕێک بخات و دوکانەکان لە یەکجیا بکاتەوە، چونکە دوکانی ئاسنگەر و چاکردنەوەی مۆلیدە و فرۆشتنی مەچینەی دورومان و سەوزە و میوە هەموویان لە یەک شوێنن. سێبیستوار سعەلێرە فیتەرچی ماتۆر، فیتەرچی حەدا دا ئاسنگەر هەموو لێرە ئەتیادی ئاگەر بەردەگرۆژێک. ئیشی بە لە دێقە ممنوع لێرە کو دەبینەوە هەمویان تێکەڵ نابی لێرە ببینن ئەوچێ خەسارمان دەکا ئەو خەسارەتە. وتەبێژی بەرگری شارستانی هەولێرش جگە لە خستنە ڕووی هۆکاری کەوتنەوەی ئاگرەکە چەند ڕێنمایەکی خستە ڕوو بە تایبەتی بۆ وەرزی هاوین بۆ ئەوەی کاسبکاران دووچاری زیان و کەوتنەوەی ئاگر لە شوێنی کارەکەیان نەبنەوە. لە ئەنجامی کارکردن لە شانسی ماتۆرێک و لەحیمکردن بەکاری بەنزینی شە و شوێنەکە ئاگری گرتووە دیدی بەرە وەرزی هاوین دەڕۆین. دەبێت لە کاتە گەرمەکان کاری کارکردن لە بواری سوتەمەنی و لەحیم و ئەم شوێنانە دەبێت زۆر ئاگداری خۆیان من لە کاتژمێر دوازە تا کاتژمێر سێ و چواری دوای نیوەڕۆ کار نەکەن بە پێچانەوە ساڵانی ڕابردوو جیان لە دەستدانی زۆر ڕوویدا لە پارێزگای هەولێر بەداخەوە وەک چاکردنەوەی مۆریدە لە کاتی چاکردنەوە مۆریدە بە کاتە گەرمەکان کارکردن تێیدا. هەموو ساڵە لەگەڵ هاتنی وەرزی گەرما چەندین ڕووداوی ئاگرکەوتنەوە ڕوودەدات بۆ ئەوەش داوە لە هاوڵاتیان دەکرێت کە ڕەچاوی ڕێنمایەکانی بەرگری شارستانی بکەن. سیرۆحسێن، کورسا نیوز، هەولێر.